سلاوتان لێ بێخۆشەویستان. ئەم کاتتان باش. لەم ڤیدیۆ لە باس لەوە دەکەین چۆن باگراوندی وێنەکانمان بگۆڕین بۆ جوانترین شێوە. بۆ نمونە ئەم دەسە چەبی خۆیەتی وێنەکە کە نامانە دەسە ڕاست ئەو باگراوندمان بدانە بە هەمان شێوە کە چەندین باگراوندی تێدایە بەرنامەکە کە ئینشاڵڵا ئێستا باسێکن و بڕێکی زۆری فریە بە خۆڕایەوە بڕێکی کە زۆر زۆر تایبەتەوە نرخی لەسرە واتە ئەتوانن بیکڕن. بەڵام ئیتر ئەو شتانەی کە تێدایە بەفریە کۆمەڵێشتی زۆر جوانی تێدایە توان تاقیب بکەنەوە و هەروە دوان ئیسفادیەوەشی دەکەن بۆ نە زۆرجار ڕسمێک ئەگرن پشتەوەی ڕسمەکە جوانیە ڕاستەخۆ ئەتوانی پشتەوەی لابی بەو شێوەیە خۆت پشتی بۆدانی یان هەر بمێنێتەوە توانی پشتی ڕسمێکی بۆ بگری بۆ نمونە بیکەی بە پشتی بۆ نمونە ئێستا ڕسمی کوڕەکە گرم پشتەوەی کوڕەکە بۆ نمونە سیارە پشتی لێیە جوان دەرنەکەوتووە ئەتوانم پشتەوەی لابم پشتی ئەو کەسە ڕسمێکی تر دابنین بۆ نمونە ڕسمی گوڵوگوڵزا دابنین ڕسمی شوێنێکی خۆش دابنین بۆ شێوە خۆشویست. کاتێ ئێستا بڕۆم ناو ئەپستۆر یاخود گوگڵ پلەیەوە. باشە ئازیزان لێردا چیە نووسی ناوی بەرنامەکە فۆتۆ ڕوومە فۆتۆ ڕووم بەم شێوەیە بیکەن ناو دوایەوە دای بۆزێن کە داتان بەزان ئۆبن بکەن لێردا ئێمە ئۆپنەکەن بەکارهێنانی ئەم بەرنامە زۆر ئاسان هاوڕێم بۆی هەر کاتێک بۆ نمونە هە بەرنامەیەکەکەی دەو کە سەڵدانەوە دی بەرنامەکان زیاتر بە پارەی زانی بەشێکی بە فری و بەشێکی بە پارەی ڕاستێکی کە داوای پارە لێکاتەوە لابەرەوە ئەو بەشە لابە بەڵام ئەپلیکیشنەکە دامەخەر و ئیش لەسەر فریەکان بکە بۆ شێوە کاتێ ئێستا ئێمە ستار فرۆم فۆتۆکەین بۆ نمونە ئەمە وێنەیەک زیار بکەم لێردا وێنەیەک باگراوندەکەی بێنم ئەم وێنەی ئەم کوڕێنینەوە. باشە ئەمە وێنەکە مێناوە ئازیزان ئەمە ڕێک باگراوندەکەی سڕێتەوە ڕیمۆفی باگراوند ڕاستەخۆ باگراوندەکەی سڕیەوە لێردا گەمانێ باگراوندێکی بۆ زیار بکەین ئەمانە هەیەت ئێمە کلاسیکیە بۆ نمونە ئەم شێوازە باشە چاوەڕێگن ئەم شێوازە گەمانە پێوترێ کلاسیکی بۆ هەروە شتێکی کەش ئێمەش خۆمانەتوانین باگراوندی بۆ دامنێ ئەمە ناو بەرنامەکە تێدایە. باشە ئەمانەی کە پێشتر ئیشمانە سەر کردووە ئەمانەیە کە نووسراوە پرۆ ئەمانە بە پارەیە ئەمانەی کە پرۆکی پوە نییە ئەو بە خۆڕایی خۆشویستان بۆی بزانم چۆنە بە شێوە بۆ نمونە ئەمە تاقیەکەینەوە بەو شێوەیە ئەمە ئەگەر باگراوند بکەم لێرەدا بەو شێوەیە ئەمانی نەگەڵای واتە بۆ نمونەم ئیفێکتە ئەم بەشانەی نەگەڵای. باشە ئەتوانی ئەمانی بۆ ئیزافەکەی پاشە بمانەیە خزنی بکەین لێردا لەسەرەوە دەسە ڕاست ئێمای شیرەکەکەین بەم شێوەیە ئەمە داخەنەوە ئێستا ڕاستەخۆم بەشێ کاتەوە ئێمە ئەگەممانێوێ لە مۆبایلەکەمان خزنیکەین لە بەشی گەلەری ڕاستەخۆ سف تو گەلەری داگرم و ڕاستەخۆ خەزنەبێ بەو شێوەیە وەروە دەتوانین بینێری بۆ فەیسبوک لە ستۆری فەیسبوک واتساپ ئینستاگرام بەم شێوە باگراوندی زۆر جوانی تێدایە ئەمانەشی هەمووی تێدایە بۆ نمونە ئەمانەی تێدایە ئەوەی کە پرۆ نەنووسرا بێ بەخۆڕایە ئیتر زۆری تێدایە ئازیزان کامەتان بەدڵ بتوانن تاقیکەنەوە بەم شێوە بۆ نمونە بە شێوەی ڕۆژنامەیە بەڕاستیشتی زۆر جوان تێدا ئینشاڵڵا ئیسفادی باشتان کردووە لەم ڤیدیۆیە تا ڤیدیۆیەک تر بەخواتان نەزپێرم خواتان لەگەڵ ئازیزانەوە.